بە ناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵین جارێکی دیکە لە پاش کۆتایەتنی یارەکانی چامپیۆنز لیگ وەکو کەناڵی ئاسمانی پەیام لەگەڵتان نابین بۆی پێکەوە شرۆڤەیەکی واقعی و باس لە دۆخی 90 خولەکی بەڕێوەچووی یارەکە بکەین و بێگومان لای هەر یەکێکمان کۆمەڵێک هەڵە هەیە کە دەستی بخەینە سەر و کۆمەڵێک خاڵی باشیش هەیە کە دەستی سەرخەین بۆی ئێمە لەبارەی ئەم دوو تیپەوە بدوێین. ئەمشەو لەگەڵ بڕیاری هاوڕێم پێکەوە باس لە کۆتایی هاتنی یاری نێوان ئەرسناڵ و ئەتلەتیکۆ مەدرید دەکەین. بڕیار سڵاوت لێبێ نازانم چی بڵێین بڵێین یارییەکی بۆ ڕاهێنەر خۆش بوو بۆ بینەر خۆش بوو چی بڵێن دوای چی لەسەر وردەکاری یاری بەس ئاوا ئەگەر هەر وەکو بەڵێ ئەتیادی محەممەد وەکو سڵاو لە تۆ ڕووبەڕووبوونەوەی بێت ئەم دوو هەرچەندە تیپە من سەرقاڵی پەیجەکە نەڕۆشت کە ئەگەر نەڕۆشتە لایڤەکەی با پێ من بم نەختێ قسە بکەم ئا تۆ حەزەکەی باش درێژەی پێ بە و ئارسناڵ تەواو عەیبی نیە یەکەم تەواو ئێ تەواو تەواو دەفەرموو بڕیار گیان ئە، محەممەد گیان یاریەکە ئە، ئەگەر بڵێین بۆ بینەر چێژ هەبوو بێت لە ڕاستیا نەخێر باش لەبەرئەوەی بینەری تۆپی پێ ئە، هێرشی بەردەوامی ئەوێت بینەری تۆپی پێ ئە، دەرفەتی زۆری ئەوێت لەناو هێڵی سزادا شووتی زۆری ئەوێت جوڵەی داینامیکی زۆری ئەوێت کە لەم یاریانەیە دەست ناکەوێت لەبەر ئێمە پێشوەختەش لە چەند بەرنامەی ڕابردوودا ئاماژەمان بەوە کردووە لەم یاریانە نابێ بینەر بەدوایەوە بڕوات کە چێژێکی زۆر ببینێت بەڵام لە ڕووی ململانێی دوو تیپ کە هیچیان مل بۆ بەرامبەرەکەی نادات چێژی خۆی هەیە لەبەرەی دوو تیپن هەردووکیان خۆیان بە شایستەی قۆناغی داهاتوو هەردوولا شێوازی تایبەت بە خۆیانیان هەیە، هەردوولا چەکی تایبەت بە خۆیانیان هەیە، هەردوولا ئەزانن چۆن یاری دابخەن، بۆیە لێرەدا تۆ ڕووبڕۆی دوو تیپ ئەبینیت کە تا دوایین خولەکەکان نازانیت یاریەکە بە چ ئاقارێکا ئەڕوات، زۆر زۆر تامەزرۆی لەوەی کە شتێکی جیاواز ببینیت. بڕیار ئێمە بەردەوام قسەیەک ئەکەین بۆ چامپیۆنزلیگ ئەڵێین من ئەمڕۆش باسم کردووە لە شیکاری وەرزشی ڕاستە تۆ هێڵێکی هێرشبردنی بەهێزێ ڕاستە تۆ یاریزانی quality بەرزێ بەڵام لەگەڵ ئەمەیە یعنی نمونەی بەرشەلۆنەم هێنایەوانێ بەرشەلۆنە لە ماوەی ڕابردوو کە چامپیۆنزیگی دەستەبەر نەکردووە هەمیشە هێڵی هێرشبردنێکی بەهێزیە بووە هەمیشە یاریزانی quality یە بۆ کەشتی باشی بۆ کردووە بەڵام ئەزانی چی نەبووە ڕاگرتنی یاری نەبووە ئەو ئەو تیپەی کە ئێمە پێی ئەڵێین چی دایم ئەم تیپانە ئەنجامی باشێن کە کەمترین هەڵە ئەکەن بۆ چاکسازی بە دڵنیاییەوانێ کە لەگەڵ بارودۆخی یاریە خۆیانە گونجێن یعنی سیریکە بەرشەلۆنە ئەبەمانە نەیتوانیوە دەستکەوتەکان بەدەست بێنێ ئەگنا ئەبواە چەند چامپیۆنزلیگێکی لە ماوەی ڕابردووە دەستەبەر کردە بە تایبەتی لەو کاتێک کە خاوەنی مێسی بوو بەڵام وەرە سیریکە دیقەتی بە ڕێک بەم جۆرە باوەڕ ئەڵێ ئەرشیفۆڤار ئەڵێ ئەتلەتیکۆ شایانی پەنالتی کێڵە بۆ ئەرشیفۆڤار لای ئێمە نایخەوە لە شوێنی تر ئەرشیفۆڤار ڕەغبەتێکیە چونکە ئەرشیفۆڤار سەرچاوەیەکی باوەڕپێکراو نییە کەسێکە بەدڵی خۆی قەرارەیە و با بۆ خۆی ئەرشیفۆڤار لەسەر چیە دوێ با بدوێ ئێمە نا ئێمە قسەمان لەسەر ئەرشیفۆڤار و حەکەم نییە جا مەبەستەکە لێرە چیە بڕیاریان ئارسیناڵ لە چامپیۆنزلیگا کەمترین هەڵەی ئەنجامداوە ئارسیناڵ 14 یاری کردووە لە چامپیۆنزلیگ هیچ یاریشی نەدۆڕانوە تەنانەت سێ یاری یەکسان بووە واتە یانزە یاریانی بردۆتەوە کاک بڕیار ئێ ئەمەیە چامپیۆنزلیگ ئەیەوێ ئەمەیە چامپیۆنزلیگ ئەم دۆخی یعنی ئەگەر لە ڕووی تاکتیشەوە ئێمە پێکەوە باسمان لە گۆڕانکارەکان یعنی سەیریکە بەس یوکیرێش چۆن توانی ئەم 45 دقەی game ی دوم بۆ ئەرسناڵ تەواو کرد ئەوەی کە ئەرسیناڵ پێویستی پێی بوو بۆ نیوەی دووەم یوکێرێش بە زیادەوە کردی لەبەرەی تۆ پێویستی بەوە بوو بەشێ لە یاریەکە خاو بکەیتەوانێ بۆی ئەتلەتیکۆ مەدرید نەکەوێتە نەکەوێتە ناو کەش و هەوای ڕیتمی یاریەوە ێ نەکەوت ڕاست یانی تا کۆتایی تۆ نەبینی سێ خولەک لەسەر یەک ئەتلەتیکۆ مەدرید بتوانێت تۆپ ئاڵوگۆڕ پێ بکات و لە هەردوو باڵەکان هێرش بەرێ ئێ تۆ لەم حاڵەتەیە لە نیوەی تایبەتی دووەماتوانی باسی و خاڵەمە کە حەزەکەم لەسەری بدەیت کە تۆپە بینیەکانی ئەیان نایە شێوازی وەستانی شێوازی یاریزانەکانی وەستانەکانی ئەرسیناڵ بواری بە یاریزانەکانی ئەتلەتیکۆ مەدرید ئەدا تۆپ وەربگرن بەڵام لە دوای تۆپ وەرگرتنەکە ڕاستەوخۆ ناچاریانەکە تۆپەکە بگێڕنەوە بۆ دواوە واتە ئەمە نابوو فشار لەسەر ئەرسیناڵ وەرگرتن هەبوو بەس وەرگرتن مەجالی هەبوو. قەرار و هاتنە پێشەوە نییە. گۆڕانکاریان نایان ئەو سوڕانەی کە ئێمە لە چاڤی نێستا ئەمان بینی مەجال نەبوو بۆ بەڵێ. یاریزانەکانی ئەتلەتیکۆ مەدرید بۆ تۆ لەم حاڵەتەیە تۆ کاتە تۆپەکان ئەبەیتە پێشەوە پێویست بە حاڵەتی مەهارەی یاریزانە تەکنیکی بەرزی یاریزان حاڵەتی تاکتیکیش ئێمە هیچیمان نەبینی ئەتلەتیکۆ مەدرید نە حاڵەتی مەهارەکە نە حاڵی تاکتیکی double pass ەکەشمان بینی لەمانەمان نەبینی ئەکواتە ئەرسیناڵ لە نیوەی دووەما بارودۆخەکەی لە بەرژەوەندی بوو ئارتێتا ئاقڵانەتر مامەڵەی لەگەڵ بارودۆخەکەیا کرد ئاقڵانەتر مامەڵەی لەگەڵ بارودۆخەکەیا کرد نیوەی یەکەم ئاتلەتیکۆ مەدرید تا خولەکی سی تا ڕادەیەک لە هێرشەکانە ئەیویست بچێتە پێشەوە باشتر محەممەد ئا لە خولەکی 33 من زۆر دیقەتمە لە یەک حاڵەتی تۆپی گریزمان کە هەڵیا بۆ ئەلڤارێس و سالیبا زۆر بە مرتاحی تۆپەکەی داگرت ئەتلەتیکۆ مەدرید لە ڕێژبەری و کوژاوانە یعنی ئەو لەحزەی ترستێکی باڵادەستی ئەرسیناڵ بە سیارەکە زاڵ بوو نمونەش ئەوە لە خولێکی سیوەشتا گریزمان لەسەر هێڵی ئاوتە لەسەر هێڵی گۆڵەکەی خۆیان تۆپێکی خستە کۆرناڵەکەوانێ ئاوای ئەکری یعنی ئەو نە حەماسەتی بووی کە تۆپێک لە ئەرسیناڵ تێک بە کەواتە دەرئەکەوێت ئەرسیناڵ لە نوێیەکەمە هەر باش بوو هەرچەندە یەک تۆپ بۆ ناو گۆڵ هەبوو بەڵام گۆڵەکە یعنی تۆ سەیری کە حاڵەت بەڵام محاولە هەبوو بڕیا محاولە بوو بەڵام هەردوولا محاولەی تیا بوو بەڵام بەرگریکارەکان نەیانێت یعنی حاڵەتی تاکتیکەکە ئەتلەتیکۆ مەدرید ئەتلەتیکۆ مەدرید بەس لە game یەکەما مەجالی تۆمارکردنی دوو گۆڵیە بوو ئەگەر یعنی قەرەباڵغی بەرگریکارەکانی ئەرسناڵ و وەستانی بەرگریکارەکانی ئەرسناڵ نەبوو وەستانی وەستانی بەرگریکە واتای چی؟ حاڵەتی تاکتیکی بەڵێ بەڵێ حاڵەتی تاکتیکی پابەندبوون بە شێوازی یاریکردن پابەندبوونە بەو شێوازی یاریکردن کە ئەو ئەرکەی کە ئیریە بەسەر بەرگریکار ئێمە داوایە کەواتە ئەرسیناڵ سەرکەوتوو بووە بەڵێ سەرکەوتوو بووە لەو ئێ من حاڵەتە. باسی چیم کرد من پێش ئەوەی کە بکەین کەم ئەو تیپەی کەمترین هەڵە ئەکا کەمترین هەڵاکە لە چامپیۆنزلیگ ئەگەری یعنی بردنەوەی یعنی سەیرکە بازاڕەکەی. ئێستا بە دوو یاری ئەرسیناڵ یەک هەڵەی کرد بەڵێ. ئەوەی سالیبا بوو ئەویش دوای قەرەبوو بۆ گابرێل قەرەبووی بۆ کردووە لە تەواو. کابرێل بەو حیزەی کە کردی لەگەڵ جولیان لەسیۆکە توانین بڵێین ئەگەر ئەو تۆپە بۆ کەسێکی تر بکەوتایە ڕەنگە گۆڵی بکرا بەڵام سەیترەوە لە ئینەکەی ڕەخنەکان بۆ لە سیمیۆنی غێری گۆڕانکاری گریزمان و ئەلڤارێس من پێم وایە ئەتلەتیکۆ مەدرید یاریی زۆر گەورەی پێشکەش کرد تا حاڵەتی چوونە دەرەوەی و دوو یاریزانە تا حاڵەتی چوونە دەرەوەی یا دوو یاریزانە یعنی تێنەگەیشتم لەم بردنە دەرەوەی ینی سەر لێ تێکچوون بوو محەممەد تا ڕادەیە گریزمانەکە تا ڕادەیە ئێمەڵی تەمەنێکی مەبەستی لە ڕووی یعنی توانای ئەڵێم جەستەیانە تەواو. و بەدیلەکەشی تا ڕادەیەک ئاه. ئەلێکس بانیا باش تا ڕادەیەک توانای ئەوەی هەیە لە ڕووی ڕاستە. مەهارەوە لە ڕووی لەمسەی تۆپەوانێ بەرەو پێشەوە بچێت بەڵام هاوڕاتم جولیان ئەلڤارێز بوو جولیان ئەلڤا یعنی سەیریکە game ی یەکەم تۆ تەعاملێکی باش کردو نەوێشت و ئەرسناڵ وەکو پێویست فرسەت دروستکە یعنی ئەو گۆڵەشی کە کرا لە هەڵی وەستانی بەرگریکارەکان بوو چونکە ساکا ساکا لە لە نێو چاودێریان سێ نەما یاریزانە لە نێو سێ یاریزانە تۆ بەرگریکار عقلیەوەت پێ نەشتێ ئەم متابعەی ڕووە یعنی ئەم تۆپە بۆ گۆڵچیە خۆ گۆڵچی مەرج نییە وشتیکە تۆ بێت سەلێرەیە لێهاتووی زاک ساکا ڕۆڵی گێڕا لەوەی کە ئەم تۆپە گۆڵچی ئەی ڕەنگە نەیگرێ بۆیە با خۆمی لێ بدزمە ینی سەیرکە پێشەوەی تۆپەکە بڕیار دەستی لە ڕۆجیری ڕزگارەکە دەستی لە هانکۆ ڕزگارەکە بۆی کە ئامادە بێ بۆ یەگەر تۆپەکە نەگیرا یەکسەر متابعیکە ینی خۆی پێشتر گرتوێتی بەڵام دەستی لێ ڕزگارەکە بۆ دەرچوون ئێمە هەڵی بەرگریکارەکانە بەس وەکو تەعامل وەکو شێوازی یاری وەکو فرسە دروستکردن وەکو هەوڵدان وەکو یعنی مامەڵەکردن لەگەڵ هێرشی ئەرسیناڵ وەکو مامەڵەکردن لەگەڵ هەموو شتەکانە سیمیۆنی perfect بوو تا ئەو کاتەی ئەلڤارێز چووە دەرەوە یعنی گریزمانیش مامەڵێکی تەندروستی کرد چونکە گۆڕانکارێکە پێکەون ئەلڤارێز و گریزمان بەم جۆرێ دوای کوژایەوانێ دواتر ئەتلەتیکۆ مەدرید کوژا شتێکی زۆر سەیر محەممەد ئێمە هەمیشە ئەلڤارێزمان بینیوە تا دوایین خولە یاری کردووە لە کاتێکا ئەتلەتیکۆ مەدرید هەندێک کات بەرگری ژیاری کردووە بەڵام ئێستا تۆ پێویستی بە گۆڵە پێویستە بە هێرشی بەردەوامە پێویستت بەو هێرشبەرەیە کە بتوانێت لە نێوان دوو بەرگریکارە باشەکانە خۆی بدزێتەوە. جارێکیان بەرگری یاری نەکرا تایتکۆ لەگەڵ ئارسناڵ. ئەم دوو یاری هاوسەنگ بوون هاوسەنگ بوون هاوسەنگ بوون هەوڵی گۆڵی خۆی یاوە. لە بەردەوام هەوڵی ڕاستە لە نیوەی یەکەمە ئەرسیناڵ کۆنترۆڵی تۆپی لە سا 65 بووە بەڵام ئەبێ هەبێت تۆ ناو خاکی لەندەنە ئیماڕاتە ئەرسیناڵ لە ڕووی توانا هێرشبەرێکەوە زاڵە بەسەر یا ئەبێ ئەبێ ئەوش قسە بکات یعنی لە ڕووی توانای جەستەیشەوە بڕیار ئەرسناڵ ئامادە نەبوو بینی و دەقەی 57 ئیزیە و ساکا هەموویان برانە دەرەوە ساکا بێ برێتە دەرەوە لەوەی لەم دوانەکە گەڕاوەتوانێ دوو یاری شەکەوتۆتە سەر ئەم سێ گۆڕانکاری کردی هیچی گۆڕانکاری تاکتیکی نەبوو هەموو گۆڕانکاری زەروری بوو فیسۆلۆجی پێوتی بەڵێ زەروری بوو بۆی تیپەکەی لە ڕووی توانای جەستەیەوە کالافیۆری ساکا ئەو نەیانەتوانی یاری بکەن ئەوەی کە ڕاهێنەر داوای لێکات تۆ پێویستی بە وزەی نوێیە زیژ نەیەتوانی پێویستی بە وزەی نوێ نەیەتوانی ینی زیژ نەیەتوانی خۆ کە چووشە دەرەوە یەکسەر دیقەتی ینی ماندووبوونێکی زۆری پێوە دیار بوو بەس یەکێک لە گۆڕانکاریە باشەکانی ئارتیتا بڕیار بەشداری پێکردنی زوبیمێندی بوو یعنی یارەکەی جیاواز کرد بەشکە تازنێ بوو چونکە پێش ئەوە ئەرسناڵ زەختێکی زۆری لە عمق ناوەندی باسمانەوەم کرد ئا ئەرسیناڵ تۆپەکانی ئەتلەتیکۆ مەدرید زۆر باش تۆپەکانی خەتەستە نێو عمقی ئەرسیناڵەوانێ چەند تۆپێک هاتە ناو عمقی ئەرسیناڵەوە بۆ لەمسەی کۆتایی ڕۆژ لە باڵەکانی شەوە تۆپیان ئاڵوگۆر پێکرد بەڵام بە بەشداری پێکردنی زوبیمێندی ئەمە ڕاگیرایەوە یعنی زوبیمێندی ئیزافەیەکی باش هەبوو لەوەی کە کەواتە خطوڕەی ئەتلەتیکۆ مەدرید نەما. ئارتێتا بە کۆی گشتی یاریەکە و و نیوەی دووەم کە ئەڵێین تایمی ڕاهێنەرانە توانی مامەڵەیەکی دروست لەگەڵ بارودۆخی یاریەکەدا بکات و هاوکاریەکانی کورسی یەدەگیش مەحەمە جارێکی دیکە وا ئەسەلمێنێت کە ئەرسیناڵ ستافی کارگێڕەکەی ئارتێتا لە سەرەتای وەرزەوانێ کاریان کردووە بۆی کە لەم کۆتایی وەرزە بەرهەمێکیان هەبێت لەبەرئەوەی کە خۆت ئاماژە پێکرد تۆ لە 14 یاریە شکست نهێنیت ئەمە بێ پلان نییە بێکارکردنی تاکتیکی نییە بێ بێمەشقی چڕ نییە حساباتی ئەویان کردووە کە ئەم تیپە لە کۆتایەکانە پێویستی بە یاریزانی زۆرتر ئەبێت تۆچی ئیزی ئێنیت هینیکاپ ئەیەنیت موسکێرا ئەیەنیت یعنی کۆی گشتی پێگاتەکە لەگەڵ زوبیمێندیە چۆن پێویستیەکان پڕەکەیتەوانێ واتە ئەو تیپانەی کە لە مێرکاتۆکانە پلانێکی تۆکمەیان هەیە لەگەڵ ڕایەنەرەکەدا هەمانگی ئەکەن تەواوی پێگاتەکە دەکەن بە دوو پێگاتە تکمەوەی ئەو تێبینی کە تۆوتی زوبیمێندی کاتێک بەشداریەکات کە نزیکەی 6 میلیۆن یۆرۆی پێدراوە بۆ چەند خولەک تخوا گەر لەبیرتە خولەکی چەند هاتنەوە وادام لە دوای پێم وابێ 75 75 یعنی 15 خولەک تۆ پێویستت بەوەیە 6 میلیۆنی بۆ خەرج بکەی لەم کۆتایی وەرزە ئەمە بە واتایەکی تر ناکە ئەم یاریزانە یەدەگ بووبێت کە لە کاتێکا زوبیمێندی سەرەکی بووە یعنی سەرەکی بووە مەرجە بەڵام تۆ بۆ ئەم 15 خولەکی نیوەی کۆتایی یاری گەڕانەوەی لە نیوەی دووەما پێویستت بەم ڕۆڵی ئەم یاریزانە هەیە 74 بەڵێ یعنی تۆ سەیریکە 20 خولەکی کۆتایی بە کاتی بە فیڕۆچوو 20 خولەکی کۆتایی کەواتە ئەمە ئامادەکاری تیپەکانە کە بە پرۆژە ئەڕۆن ئەرسیناڵ بە پرۆژە ئەڕوات هەموو هاوینێ خۆی نوێ کردوتوانێ بەروبوومەکە ئێستەیە بەڕاستی محەممەد گەیشتن بە یاری کۆتایی چامپیۆنزلیگ دەستکەوتێکی گەورەیە بۆ ئارتێتا بۆ ئەرسیناڵ کاردانەوەی لەسەر پرێمەلیگی ژەبێ لەبەری ئێمە زانین سێ یاری ماوە لە پرێمەلیگە یعنی ئێستا ئەرسناڵ هەموو وەرزەکە ساڵ چوار یاری چوار یاری ماوە دوو نازناوی گەورەی پێ باتوانێ بەڵێ. ئەو چوار یاریە بەرێت و دوو نازناوی گەورە بێت. نازناوێک کە ڕەنگە مێژوو دووبارەی شتی وای تیا نەبێت من وەکو خۆم ئەم برنەوەی ئەم شەوی ئەرسیناڵ بە سێ خاڵی گرنگی بۆ پرێمەلیگە بینم تابعا جوان بۆ یاریەکانی پرێمەلیگە بێتە سێ خاڵی گرنگ و گەیشتنیشی بە یاری کۆتایی چامپیۆنزلیگ کە ئەو پێشبینەی خۆت لەسەر مێزەکە هەیە ئەمە پێشبینیەکی زۆر جوان و زۆرە کاتێکی دروستا بوو جێی شانازیە بۆ ئێمە لە پەیام کە بەم شێوە پێشبینیەکانمان چێتە شوێنی خۆی جا قسەکە ئەوەیە گەیشتن ئەمە بۆمە بڕێگیان دەستکەوتێکی گرنگە. ئێمە یەک شتمان زۆر باشە زۆر ناڵێین و بۆ زۆرینە ئیش ناکەین و بۆش ئیش ناکەین لە بازار یەخەمان بگرن خەڵک پێمان بڵێ ئاه کاک بڕیار بەخوا ئەو جوان بەخوا ئەمڕۆ جوان ئاوا دەمەداوە لێکرد و ئەو وا هاتی و ئەو وا ڕۆشتی وا هەستی بەرپرسیارەتی زۆر گرنگە ئەمە کە تۆ بیرت لەمە کردەوانێ ڕێگریت لێکا لەوەی کۆمەڵێک قسە هەیە بیکەی من هەموو ئەوەی لەسەر شاشە دەرەکەوێت بۆ مەعلوماتی هەموو بینەر هەموویان هاوڕێمن هەمووی هاوڕێمە نزیکن یعنی زۆر هەمووی لەسەر نزیکن ئەم لێم. شاشەیە بەرنامەمان هەبوو لەگەڵیان ئەڵێم هەمووی هاوڕێی نزیک من ئێستاش علاقەم هەیە لەگەڵمیانە لە- لە- باسی ئەم مناڵانە ناکەم کە تازاتون تەنها چەندانەیەکیان هاوڕێم وەکو هاوڕێتی بەڵام ئەو جیلەی ڕابردوو هەمویان هاوڕێ من بەڵام بابەتەکە لێرە چییە؟ بابەتەکە لێرە ئەکەوێتە سەر واقعێک کە تۆ شتێ بگەینی سوود گەێنە ببینێت ئێستا من کە بڕیار دەرئەچێ لە سەر شاشەوە شتێکت لێ بینم سوود نەگەێنی پێت ئەڵێم تۆ کە من شتێکم بینی سوودم نەگان ئەگەر دڵسۆزم بیەی پێمەڵێ شتێکت کە بینی من خراپە بووی کە کاردانەوەیکی خراپێ ئەبێ پێم بڵێ گەر دڵسۆزم بی بەدڵنیایەوە و دڵنیاش بن لەوەی هاوڕێیان ئەزیزم بڕوا بکە من هەموو شتێکم بە هاوڕێکانی خۆم وتووە هەموو شتێک بەڵام لێرە باسەکە لێرە چییە بڕیار باسی شتێکی کرد ئەوەیە کە تۆ ئەبێ بزانی چی ئەڵێ و ئەبێ بزانی چۆن واقعەکی و ئەوەشی کە من بڕێگیان بۆ تەیتی ئەم پێشبینەکەم بۆ بکەمانێ هەر ئەو خاڵێک کە ئێستا و ئەم ڕۆژاماژەم پێکرد ئەرسیناڵم بینی لە چامپیۆنزیگا موجازەفەی نەئەکرد شتی زیایی نەئەکرد زۆر واقعی مامەڵەیە کرد یعنی چ کاتێ پێویستی بە بەرگری بووە عیبەی تیا نەبوو لەگەڵ وڵفزا چوو بەرگری ئەکرد چ کاتێ پێویستی بێرشبردن و گۆڵکردن بۆە چوو گۆڵکردن یەکرد بۆ نمونە تا دەقەی هێشتا کە بە تۆپی جوڵا گۆڵی بۆ ناکرا چوو تۆپی وەستاویە کرد بە کلیلی سەرکەوتن لە ڕی تۆپی وەستاوە گۆڵێ کرد ئەمە ئەو گەینێتە چی ئەو گەینێتەوەی کە بڵێ ئەم مامەڵەی کە لە چامپیۆنزی گاکرێ پێویستی بەمێ دوونەوە دقەی پێویستی بەم جۆرە مامەڵانێ چونکە ئێمە زۆر کات هەڵگەڕانەوەمان بینیوە ریال مەدرید چامپیۆنزیگی 2022 بردەوانێ لەگەڵ پاریس سەنجەرمانە نۆ دقە یاری کرد حەڤە دقە یاری کرد لەگەڵ مانچستەر سیتیە ئیزافەکەی لێ دەرکە یعنی چەند یاری کرد 90 سانیە یاری کرد دقە و نیوێ یاری کرد وەکو یاریکردن کە ئەفزەلێتیە بێ و فرسە دروستکە و ئەمە بێ ئەبەمانە یاریەکانی هەڵگێراتەوە ئەی ئەمانە چۆن نەتوانی ڕوونەدا ئەبوو یاریکردنی ئەرسناڵ نایەڵی ڕووبدا. هەر نمونەیەکی تر ئەتلەتیکۆ مەدرید و لێڤەرپوڵە بیرماوە بەڵێ چۆن لە نیوەی دووەم ئەتلەتیکۆ مەدرید هەر توانی لەسەر خاکی ئینگلتەرا یارەکە هەڵبگەڕێنێتەوانێ ئەتلەتیکۆ مەدرید و وازان سێ وەرز دوو وەرز پێش ئێستا بوو بەرامبەری تەرمیلانە بیرماوە بەڵێ ئینزاکی ڕاهێنەر بوو لە خولەکی هەشتایە باستۆنیە نایە دەرەوانێ هەڵەنەم لە خولەکی 82 شتێکی وا بوو. ئەتەلۆنی گۆڵی یەکسانبوونەی تۆمار کرد و لە لێدانێک لای کەرەوەکانە ینی ئەمانە پێت ئەڵێ کە تۆ بەرامبەر ئەتەتیکۆ مەدرید وریا بیت یعنی ئەتەتیکۆ مەدرید لەو سروشتی چامپیۆنزلیگیش هەر وایە کەواتە حسابکردن بۆ ئەتەتیکۆ مەدرید ترس نییە خوێندنەوەی بارودۆخەکەیە لەوەیە کە تۆ ئەم تیپە توانای ئەوەی هەیە گورز لێ بوەشێنێ بۆیە بۆشاییدان بە ئەتەتیکۆ مەدرید کارێکی ژیرانە نیە ئەوەی کە کردی چوار چوار دووەکە لە نیوەی دووەما دوو چینی هێڵی بەرگری کارێکی دروست بوو بۆ ئارتێتا هیچ ترسی تیا نییە ئەو پەڕی بوێری بوو جا چەند ئەچینەوە کۆمێنتێکیش سەر هاتووە. وردەکاری یاریەکە با بچین لای کۆمەدان بە داوای لێبوردنەوە هاوڕیانی کە کاک هێمن کۆمێنتیان باڤاری کردووە ئەڵێ لام سڵاو لەو نەماوە. دوو گوڵەی ئێمەش دەڵێین سڵاو لە تۆ زانین دڵی خۆشە و سبەی چاوەڕێی پێشبینیەکانی ئەوە ئەوە بۆ هەڵیگرین بێدەبی بۆ سبەینێ کاک جا کاک پێشڕەو ئەو سەرنجەی هەیە کە ئێمەش من و بڕیاریش تەئکیدمان لێکرد دەڵێ پێویستە بە گۆڵ ئەلڤارێز بۆ دادەبەزێنی با حەقیانەتێکیش بڵێین ئەلڤارێز بڕیار یاری پێشوو تووشی پێکان هات ئەوەش هەبوو وتیان لە مەشقەکان ڕەنگە لە ڕووی توانای جەستەیی یانە چونکە یەک ڕاهێنانی کردبوو پێشەم یاریە یعنی ئێمە هەموو شتەکان بە چاو بینین ئەڵێن ئەلڤارێزە بۆ دانیشە من ئێسەژم ڕەخنەیە لێمەوانێ بەڵام ئەو وردەکاری ناو ژووری خۆگۆڕینمان ئاگا لێ نییە ئەگەر ئەو وردەکاریە هەبێ ناکرێت تۆ مۆندیالی لە پێشە تۆ بی مجازەفە بکەی بەم کوڕەوانێ یعنی داهاتووی ئەم کوڕە بخەیتە مەترسییەوانێ ئەمە وەکو واقعی ئەکرێ دوایی لە لێدوانەکانی سیمۆنیا شتێکمان بۆ ڕوون بێتەوانێ ڕەحمەتە لێ بێ کە بڵێ بەڵام ئەگەر بڵێ گۆڕانێک بوو بۆی یارەکە بێنمەوانێ ئەمە غەڵەت هەڵەیە ئەمە غەڵەت. ئەوە هەڵەیە و نکۆڵی لەوە ناکرێت. نەبوون و نەبوونی سۆرلۆز وەکو یەک وابوو هەموو ئەجمەی ئەتلەتیکۆ ئۆڤەر بوو ئاخر ئۆڤەن چۆن سەرکەوتوو بێت دژی ئەو بەرگریکارانەی ئەرسناڵ تەبعەن ئەمە بڕیار کۆمێنتێکی کاکە پێشەوای تیا زۆر جوانە ئەڵێ کاتێک ئەرسناڵ یاری بە چێژی دەکرد هیچ تیپێک یاری جوانی نەدەکرد ئێستا هاتوون باسی یاری بە چێژ دەکەن تەبعەن من لەوەتەی سەیری یاریم کردووە بڕوا بکە ئارسناڵ لە سەردەمی ڤینگەرەوانێ هەمیشە یاریی بە چێژبەخشی کردووە. هیچ نکۆڵی لەوە ناکرێت. هەمیشە یاریی سەرنجڕاکێشی زۆر کردووە، خۆش. هەمیشە 90 دەقە بۆ بینین خۆش بووە، هەمیشە 90 دەقە مەترسی دروست کردووە، بەڵام هەمیشەش بێ دەستکەوت بووە. تۆ هەمیشە دیکلان ڕایسێکت نەبووە لە ناوەندی بەرگرییا تۆپەکانت بۆ بچڕێنێت. یعنی من ئەو کات بەبیرم یەت ئارسن فنگەر گەورەترین کێشە سەرەتا هەی سەرەتا ناڵێم، ڤێرا و ناڵێم. ئەماکینێ بەس دوای دواتر دوای دوای 2013 ئێ ڕەحمەتت دوای لێ بێ. 2013 ئەخە با شتەکە ڕێک بێتەوە بۆ خەڵک. ئیرتیکازێک نەبوو لە ئەرسیناڵا ڕۆڵی ئەوە ببینێ لە بەردەم بەرگریکارەکانە کەمتر فشاریان بچێتە سەر. ڕاستە. ئەین زۆرێ لەو گۆڵانی لە ئەرسیناڵ تۆمارەکرا لە عمق و لە ئیرتیکازا ڕۆڵی بەرگری زۆر کەم بوو. کەواتە هەردووکمان لەگەڵ تێبینەکەی کاکە پێشەوایە هاوڕاین. ئەگەر تۆ نازناوەیەوێ ئەم یاریە واقعیەوێ ئەرسیناڵ ئەوەی ڕەخنە لە ئەرسیناڵ ئەگرێ بزانە تیپەکەی خۆی لە کوێ ئیتر بزانە کێ لێگرێ هاندەری مانچستەر سیتی لێگرێ منی هاندەری میلان لێگرم هاندەری ئەتلەتیکۆ لێگرێ هاندەری ڕیاڵ لێگرێ بەرشەلۆنە لێگرێ ئەم لێگرێ ئەو لێگرێ بزانن تیپەکەی خۆی لە کوێ ئەو کاتە تۆ بوەرە ڕەخنە لە ئارسناڵ بگرە بڵێ تۆ ئەمەت کرد لە کۆتاییە ئەو کەسەی کە سیویکی پێنج لە بۆتاپست ئامادەیە و لە چامپیۆنزلیگ ئامادەیە و چاوەڕێی نازناوێکە ئارسناڵ و هاندەرەکەیەتی و ئەم شەویش بڕیار ینی زۆر وتافەکان لە ئینەکەیا بەرز کردوانێک کە چاوەڕێمان بن یانی ئێمە لەبەردەم شتە گەورەکەیە هاندەرانی ئەرسناڵ هیوایەکی زۆریان بە تیپەکانی تەواو بۆ محەمەد وەرزە مێژوویەکەیە بڕواکە پێشەوەی وەرز دەست پێ بکات کە گرێبەستی زوبیمێندی و یوکیرێشم بینی وتم ئیتر ئەرسیناڵ ئەبێ ئەم وەرزە چاوەڕێ ئارتێتا بکات شتێ دواتر بکات ئیزەشیان بۆ خسی ئا دەست کە ئیزێش هات و هینیکاپیش هات و تەواو وتم تەواو یعنی هیچ شتێ نەماوەتوانێ بۆ نا ئارتێتا هیچ هیچ یان دەست دەکارە کێشی تۆ کۆتای وەرز یان ئەوێ نازناوەکانت هیچ بردووە. بیانوێکت پێنێ بە نمونە تەواو. تۆڵی ئەرسناڵ ئەم شەو دەرکرا ئەڵێ بیانوەکە چی بوو؟ هیچی نییە چی بوو لەبەر لەبەر چی بیانوێ یعنی دەرکرا؟ پێنج من وتم پێنج یاریزان پێکانی شێ بێت نابێ بڵێ وایە پێکانم هەبوو یعنی تۆ لەبەرئەوەی لە- بیانوەکە چییە کە ئەڵێی دەرکرا کاکە بە مێژوو چامپیۆنزلیگ شتی وا نەبینە پێنج یاریزانی بێنیتە دەرەوە پێنجی تر بخەیتە ناوانی وابزانین سەرەکین ڕاستە یعنی زۆر شتی وا جوانە. لە لە دوو دەی ڕابردووە تۆ شتی وا نەبوو لە تیپەکانی ئەوروپایە پێنج یاریزانی یەدەک بەریتە ناوانێ سێکەمان شە پێشتر سەرەکی بوون ڕاستە ئەم پێگاتە ئاڵتونیە لەسەر کورسی یەدەک زۆر کەم بۆ کەسە لە تۆی پیا دروست بووە ئەم قورسایی کە ئێستا بۆ تۆی پێ دروست کردووە یانەکانی ناچار کردو کە تۆ دوو پێگاتە بەردەوام بێ بە بیروانێ 2017 وەشدە ماوت بەس مانچستەر دوو پێگاتی هەیە وە ڕاستە ئەما و بەر مانچستەر دوو پێگاتی وەڵا هەیە وا بۆیە گواردیۆلا هەموو ئەم شتانە ئەکات بەس ئێستا هەر تیپێ دوو پێگاتەی نەبێت ئەبێت چاوەڕوانی ئەوە بکا ئەگەر- هاندەرەکانی ئەگەر وەکو حساب بەوە چێڵسی و بکەین، میلان و ئەوانە بایرن و ئارسناڵیش بایرن و پاریس سانجێرمانیش دوو تا ڕادەیەکی پێگاتەیان زۆر دوو پێگاتەیان نێوانیش نییانە ئەخ وەکو ئەرسیناڵ وەکو نییانە ئەرسیناڵ نا ئەسە بۆ نمونە آه، بەدیلی نا، لویس نا، نا، دیاز نا نا وەکو بەدیلی وەکو- ئۆلیسێ وەکو ئەرسیناڵ نا بەڵام سەیری کە بەڵام ئێستا لێرە بەراوردیکەی بە تیپی تر ئا ئا، ئەخر بەراوردیکەی دە تۆ تری. سەیری کە ئێمە لێرە بەدیلمان هەیە کە ڕێژەی 70% یاریزانەکەی تر پێشکەشەکە بەڵێ. بەس لەم تیپانەی تر نیمانە نا، ڕێژەی نا، لە نا، سەدا نا. 60 ئەوەی پێشکەش ئەوەی لە ئەوەی لە ئەرسیناڵا هەیە لە ئێستا تاوان هیچ تیپێکی کاگاکاریش دیکە نییە. تێبینێکی جوانی نووسیەوە بە پێشتریش باسمان کرد لەگەڵ کاک ئارتیتا زیرەکی کرد کە یوکیرێشی تا کۆتایی هێشتەوە پێشەوەی چۆڵ نەکرد کە ئەتلەتیکۆ نەی ئەتوانی تەواو بێشەوە ئەمە جگە لەوە و لەو فاوڵە تاکتیکیانەی هەموو یوکیرێش دروستی کردن کە ئیسراحەتێکی زیای دا بە تیپەکە. ئەوروپا ئامادە نییە ئەمە تەواو زام کوڕێکی هاوڕێ بەکاڵێ ئەوروپا ئامادە نییە ئەوە هاوڕێکم هەیە دایم بۆ بەرشلۆنە ئەڵێ ئەوروپا ئامادە ئەڵێم بەخوا ئەوروپا ئامادە نییە ئیتر هەر قسەکەی منیش ڕاست دەرەچێ سیامان گیان سوپاس دەکەم بابزانین کاک سەید دەڵێ باسێکی دیکلان ڕایس بکەن وەڵی کاک سەید محەممەد سەری سەری کاک سەید بوو وەڵای من هاتە سەر کۆمنتانی منە بینیوە کە خوێنومەتەوە هەندێکیانم بینیوە بەس بام بچمە سەر بابەتە باش لە حاڵەتی ئەو تیپانەی کە بەدەستە جەمعی یاریەکەن کەمتر یاریزان بە تاکە کەسی دەرەکەوێت ڕاستە جوهدی دیکلان ڕایس چکم دیکلان ڕایس بۆکس و بۆکس یاریەکات مادەم دوو بۆکس یاریەکە کاتە جوودێکی زۆرە بێ بکەمە لە ڕاوەیدا ڤاڵڤێردیمان بە دڵنیایی وانێ ڕایز نمونەیی بووە بەڵام تۆ کاتێک تیپەکە بە دەستە جەمعی یاریەکات ئەوەی یوکێرێش کردی تقریبا شتێکی کەمترە لەوەی کە ڕایس کردوێتی ئەوەی کە گابرێل کردوێتی شتێکی کەمتر لەوەی یاتە ئەم تیپە بە دەستە جەمعی یاری کردووە یعنی تۆ دەست نیوەی یەکەم تۆ پێویستە بە یاریزانی تاکە کەسی بوو مەهاری تاکەکەسی ئەتلەتیکۆ مەدرید تێپەڕێنێ نەبوو لە ناو ساحەکەیا. چ ساکا نەیەتوانیوە بکا لەبەرئەوەی ئێمە زانین ئەتلەتیکۆ مەدرید لە سەردەمی دیگۆ سیمۆنیا هەموو یاریزانێکی مەهاری دوو یاریزانی بۆ دائەنێت. یانی ڕۆجەری هەبوو یاریزانێکیش لە پشت ڕۆجەرەوە کە لوقمان بوو. هەمیشە ئەگەر بیویستایە ڕۆجەر تێپەڕێنێ لوقمان محاوەلەی دووەمی بۆ کرد. بۆیە تۆ مادام حاڵەتی تاکە کەسی نییە کەواتە دەستە جەمعی کۆی تیپەکە باشتر یاری کردە ڕایا لە چەند دەرفەتێکا زۆر باش بەرپەرچی تۆپەکانی لەبەرئەوەی گۆڵپارێز تایبەتی لە یاری چوون بڕی محەمەد هەندێک کات ئێمە هەر بەس ئەوە بینی گۆڵپارێز تۆپەکە ڕەدایەتەوانێ بەرپەرچێت بەڵام بەرپەرچدانی ئەم تۆپە ئیخاتە کوێوە گۆڵپارێز ئەمە زۆر مهمە تۆ نەیخاتەوە بەر قاچی هێرشبەریی بەرامبەر بیکاتە شوێنێکەوە کە تی بەرامبەر ئیسفادەی لێ نەکە ئێ ڕایا لەمانەشا سەرکەوتووە کاتێ ڕۆڵی ڕایا ڕۆڵی هێڵی بەرگری ڕۆڵی کۆی گشتی ئەرسیناڵ کۆی گشتی ئەرسیناڵ و ڕایانەرەکان نمونەیی بوون بەڵام ئەگە تۆ بێت و ناچارەکە یازان دیاریکە میژەڵم دیکلان ڕایس یاریێکی نمونەیی کردووە. کاک مەسرور کاک ناسر کاک دانیار سوپاس بۆ ئێوە. وەڵاهی نازانم سەید گیان مەبەستت لە چییە؟ کاک محەممەد دەڵێ کاک محەممەد چەندێک وەسفی سیمۆنی ستایلی یاریکردنی سیمۆنی تۆ شایستەیە فەرموو ئەوە شێوازە ترسنۆکەی باجی ئەدات فەزاحەتی حەکەم نەبووە ئەتلەتیکۆ تیپی چواری نییە با قسەکەی تۆ بەو جۆرە بێ بەڵام جارێکی تریش دووبارە بێتوانێ هەر یەتەوە چواری ئەتلەتیکۆ مەدرید ئیترۆ بەشکە دڵنیابیلی یانی تخوا بۆسە یەک خولەک ئەو برایەمان پێی وایە ئەمشۆ تۆ لە ناو ئیماڕاتا بەرامبەر ئەو هێزە هێرشبەریەی ئارسیناڵ ئەبێ بچی هێرشبەری یاری بکەیت و دەرفەت بێت بە ئەرسیناڵ زۆر قورسە ئەو قسەیە. کاکە گیان تر من پێم وتی من هەرم قسەیەکەم ئەوەی قسە لەسەر ئەتلەتیکۆ کاتی تیپەکەی خۆی لەشوێ ئەوەی قسە لەسەر ئەرسناڵەکە تیپەکەی خۆی لەشوێ بەخوا من ناتوانم بێڕێزی نە بە ئەتلەتیکۆ بکەم هەر ناتوانم ڕێ بەڕێزی بەم 36 تیپە بکەم کام ساڵ لە چامپیۆنزی یاریان کردو چونکە تیپەکەی خۆم نەیتوانیوە بگاتە چامپیۆنزلیگ تێگەشتی لێم نەیتوانیوە بگاتە چامپیۆنزلیگ ئەگەر ئەگەر یعنی ئێمە هەموومان وتمان با تخوا یەک قسەش بکەینەوە لەسەرەوە هەموومان وتمان حاڵەتەکەی ئۆڵمۆ لە یاریەکەی بەرشۆن ئەتلەتیکۆ مەدرید پەنارتی باشە وتمان پەنارتی کۆمەڵە حەکەمی وتیان پەنارتی بینیمان یوکیرێت لەگەڵ ئەتلەتیکۆ مەدرید کرا بە پەنارتی بەزەم شەو عینەن حاڵە دەبوو ترۆسارد و گریزمان نەکرا بە پەنارتی لەبروی من ناکرێ یەک وردەکاری بچوک هەڵگرین و تر تا دانیشینە لەسەری بڕۆینەوە ئێستەشی لەسەر بێ کەس لە سیمیۆنی باشتر نییە بۆ ئەتلەتیکۆ مەدرید و کەسیش ناتوانێت بەم جۆرەی ئیستیجامی ئەتلەتیکۆ مەدرید کا و کەسیش ناتوانێت ئەو جامانە بۆ ئەتلەتیکۆ مەدرید بێنێ کە سیمیۆنی هێناوێتی بڕیار کەس دەتوانێت خۆ چی قسە دێ لەسەرەوە بیکە با من ئەوی نەبکەمەوە. ئەوەی کە سیمۆنی کردووەتی تەنها یەک شتێ لەسەر سیمۆنی زۆر زەقەکرێتەوە گوایە ساڵانە 22 ملیۆن وەرەگرێ و ئەنجامی نییە بەڵام ئێمە کە دەبینین ئەم تیپە هەر کاتێ تیپ لە گەشەکردن وەستا یعنی بۆچی من دوو وەرز پێش ئێستا وەرزی ڕابردوو جوتم ئارتێتا شایستەوی لە ئەرسیناڵ بمێنێتەوانێ ئێمە لە بەرنامەکانە ڤیدۆکان ماوە وتم لەبەر ئەرسیناڵە بینم گەشە ئەکات پاشەکشێ ناکات ڕاستە نەگەیشتە بە نازناوی پرێمەلیگ ڕاستە نەگەیشتە بە نازناوی چامپیۆنزلیگ بەڵام کاتێ تۆم تیپە بینی بەردەوام لە گەشەکردنە پاشەکشێ ناکات کەواتە ڕایەنەرە کاری خۆی کردووە ئاتلەتیکۆ مەدریدیش لە سەردەمی دیگۆ سیمۆنیا ئێمە ناچینەوانێ بۆ هەنی هەر ئەم تیپە دیگۆ سیمۆنی وای لێ کردووە ببێ بە تیپێکی ڕکابەر ئێمە پێش دیگۆ سیمۆنی ئاتلەتیکۆ مەدرید تیپێکی ڕکابەر نەبووە و لە ئێستاشا تۆ ئەبینیت ئەم تیپە لە ڕووی کارگێڕی و کێشەی نییە لە ڕووی هونەری و کێشەی نییە گۆڕانکاری لە پێکهاتەکانیا بەردەوام ڕۆیانی وەرە سێریکە لە دیگۆین و لە خوانفران و لە لە کوێوانێ بەردەوام گۆڕانکاری لەم تیپەیە ئاکرێ لە هێڵی بەرگری کە بە حساب ئەم پیاوە زیاتر گرنگی بە لایەنی بەرگری ئەیا بەڵام لە بەرگریکارەکانیا بەردەوام گۆڕانکاری ڕوویاوە هەرچی دێنێت بە هەمان ڕیتم لە هێڵی بەرگری ئەیگونجێنێت بۆ هێڵی ناوەند بۆ هێڵی هێرشبردن بەڵام تۆ کاتێک ئەکەویتە بەرامبەر ئەرسیناڵێک کە هێزی لە تۆ زیاترە پێگاتەکەی quality باشترە کورسی یەدەگی بامان شێوە ئەمانە وا ئەکات کە تۆ لە هەمان کاتیشا بە جیاوازی یەک گۆڵ شکستی هێناوە ڕاست یعنی شکستی قورس ئێستا شکستی دیگۆ سیمۆنی ئینزاکی لە یاری کۆتایی بەرامبەر پاریس سان جێرمان فەزاحەتە فەزاحەتە بەڵام شکستە شکستێکی زۆر زۆر قورس نییە هەڵەی کردووە بەڵێ هەڵەی کردووە لە گۆڕانکارەکانە باش طبعا ئەو پرسیارانە خوێنمەوە کە تایبەتە بە ئەم دۆخی ئێستا و یاری ئەمشەو پرسیاری تر ناخوێنمەوانێ کاک سەید دەڵێ یەکێک لە کامڵترین یاریەکانی ئارتیتا بوو بەڵام یەک تێبینیاوە زۆر زۆر بەلامەوە جوان بوو بڕیار ئەڵێ بڕوا بکە هەر بەرگریکارێکی تر بووە لە جێگەی گابرێل لەو حاڵەتی سیمیۆنی فاوڵ یەگرتووە بوو بە لێدانی سزا بوو بە کارتی سووریش تاوان بەجددی مامەڵەکەی گابرێل بەڵگە بوو لەسەر کامڵبوونی ئەم یاریزانە کامڵبوونی تەواوەتی یعنی شتێکی زۆر perfect بوو یعنی هەم بە جسم عرقەلی بۆ دروست کرد هەمیش هەتا دواسان لەگەڵ عرقەلەیە کە نەبێتە لێدان تەنانەت وای کرد کۆرناڵیش نەبوو کردیا بە کۆرناڵ کۆرناڵیش نەبوو ئا لەبەر تر ناوبژیوانەوەی حاڵەتەکە زۆر توند بوو تەواوی تر کرا بە کۆرناڵ جا کاک پێشەواش سەرنجێکی یاوە تاوان ئەڵێ وەڵا دۆڕا باسی ناوبژیوان دەکا براوە ژانی دەگێڕێ بڕیار با من قسەیە بکەم لەسەر ئەم حەکەمە کە من ئەم بەم جۆرە قسەم کرد لە شیکاری وەچیش ڕۆژێ باسی ئەوم کرد تەبعەن گۆڵەکەی ئیتالیا کە بۆسنە لە ئیتالیایەکە کە دزیکۆ تۆپەکە بەردەستیەکەی و فاوڵە تۆپەکە بەردەستیەکەی بەر دۆنارۆماکەی و بۆسنە گۆڵی تەعادولەکە و ئیتالیا بەمە ماڵاوای کرد و نەگەیشتە بۆ مۆندیال تێگەشتی لە برای خۆت یەک کەس زەقی نەکردوانێ یەک کەس زەقی نەکردوانێ بۆ لەبەری ئێمە هەنێکمانەیە بەس ئیش لەسەرەوەکەن ئەبەم شێوەیە بابەتی خۆیان نەبەنە پێشانێک لە ئێسش ئەوەی کە بینەرە چه سری و گۆڵی بۆسنە بکاتەوە کە لە ئیتالیا بزانە دزیکۆ بە دەست تۆپەکە لیا بۆ دۆنارۆمایان و بزانە فاوڵە یان نا بە هەردوو بارەکە ئێمە بابەتێکمانێ کە خۆمانەی بینەوانێ باسی حەکەم ناکەین کە شتێ مەسلحەتی خۆمانە پاڵەوانێتی خۆمان بیبینەوە یاریە خۆمان بیبینەوە حەکەم هەڵەشکە باسی حەکەم ناکەین ئەمە باسی هاندەرت بۆکەم بەس کە لەگەڵ دۆڕاین ئێمە حەکەم بە دۆڕانی ئەمە وا ئەکات بینەر چێژێکی کەمتر لە یاریەکانی تۆپی پێ وەرگێ لەبەرەوەی ئەو بابەتەی کە سەرەکیە ونیەکە لای خۆی یانی تۆ دەست ناخیتە سەر خاڵی لاوازی تیپەکە دوگان دەرێ لێی ورد نابیتەوانێ بۆی سبینێ ئەگەر لە مێرکاتۆیا یانەکەت هەوڵی دا چارەسەری کات درکی پێ بکەیت تۆ هەموو بابەتەکە کەیتە سەر ناوبژیوان بابەتەکانی دیکە ونەکەیت سێری ناکەیت ئەمە واکات چێژیش کەمتر بێتوانێت وەکو هاندەرێکی ڕۆشنبیرەکە و کەمە بێتوانێت من بەدیتر با با تێکەڵی بابەتەکەی تۆ بم من پێم وایە خۆ دەڵە خەڵەتێنی من پێم وایە خۆ دەڵە خەڵەتێنی ناتۆ ئیسفادە لە تیپەکەت بکەی کاک سەید هاندەرێکی سەرسەختی بەرشەلۆنێ هاندەرێکی سەرسەختی بەرشەلۆنێ سەی کاک سەید ئەحمەدی خۆشەویست بەردەوام بینەرمانە تاوان ئەم تێبینی کاک سەید زۆر زۆر گرنگە کە تۆ لی تێبگەی یعنی سیریکە تۆ کاتێک یاریزانی کامڵت هەبوو بەم جۆرە مامەڵی کرد تی ئەگەی لەوەی تر چونکە ناکرێت تۆ هەمیشە بیانۆکانت حەکەم بێ ئێستا بە نمونە ڕیاڵ مەدرید کاکە بە تایبەتی ئەم کێشەی کێشیان دەری ڕیاڵ مەدرید و بەرشلۆنێ بە دڵنیاییەوانێ کاتێک ئەیباتەوانێ ڕازینە کەسیش باسی حەکەم بکە نەخێر ڕیاڵ مەدرید بەرشەلۆنەش عینشتە هەردوو هەر لە هەردوو هەمیشەش کە ئەدۆڕێن ئیلا بیانویشیان حەکەم ئێ بۆ کاکە وەتا تیپی تریش ئەدۆڕێ و سەر ناکەی و بە سنووری خۆشی باسی ئەوەی کە حەکەمەکە تۆ باسی کرد ئارسیناڵ لە نیوەی یەکەمە حاڵەتێکی گوماناوی هەبووە بۆ ئەرسیناڵ هەبوو بۆ ئا بۆ ئەرسیناڵ هەبووە کە نابژوان نێکردێتە لێدانی سزا پێندی منۆ نییە نازانم حاڵەتەکە گوماناوی. چۆن. ئا گوماناویە گوماناویە بەڵام ئەگەر بێت و ئەرسیناڵ بێت و لەسەر ئەمە جەخت کاتەوانێ واز لە یاریەکە بێنێت و تەنها بێ قسە لەسەر ئەمەکە ئەرسیناڵ گۆڵی فەوز چۆن ئەکات گۆڵی فەوز ناکات یعنی ئەمە زۆر زۆر کێشەیە لەبەرەی تۆ بتەوێت تا کۆتایی دنیا تا ڕۆژی تۆی پێکرێت هەڵەی داوەر بوونی هەیە بە دە ڤاری تریش لە ناو یاریگادا بێت ئیتر حاڵەتی ئۆتۆماتیکی نیمچە ئۆفساید بەکاربێت هەر جۆرێک بێت حاڵەتەکانی دادوەر لە هەڵەکردن و خۆشمانەزانین دادوەر بۆچوونی جیاواز هەڵەگرێت یعنی هەمیشە لە دەقە یاسایەکانە خاڵێک هەیە بۆچوونی داوەر لەو حاڵەتەیە ئەتوانە قەرار لە حاڵەتەکە تخوا بڕیار ئەوە بەشێک ئەڵێ ئەمە کارتی سوور بوو ئەمە کارتی زەرد بوو کاکە وەڵی ئێمە لێرە مناقەشەی ئێمە ناکەین ئێمە مناقەشەی گۆڕانکاریە تاکتیکیەکان و هەڵەکە تاکتیکیەکانەکەین ئەم باخیرە بەرنمەیەکە کرد لەگەڵ دکتۆر هاوکار ساران لەبارەی حاڵەتە تەحکیمەکان پرسیارێکت لێکرد تخوا ئەلێرە بیڵێرەوە وەڵا لە ڕۆژی سێشەمەی ڕابردوو جارێ بەرنمەکە دانەبەزی لە حاڵەتی مۆنتاژایە ئەخ دێزان مەزان دیدارێکی تایبەتمانە بوو لەگەڵ دکتۆر هاوکار لەو کاتەیا خولێکیان کردبوو بۆ داوەرەکانی شاری سلێمانی بۆ بەرە پێشبردنی داوەرەکان کە لە ئاست سەراسی تیپە میلەکانن من دانیشتبووم لەوێ لەبەرەی ئیشێکی میدیاییمان هەبوو سەیرم کرد دکتۆر هاوکار بەس حاڵەتی ئۆفساید نزیکەی شش بۆ حەو جار ئەو مەسافەی کە من لەوێ بووم ڕوونکردنەوەی لەسەر حاڵەتەکانە شش حەو حاڵەتی ئۆفسایدی ڕوون کردەوانێ طبعا لەگەڵ ئەو پەڕی ڕێزم بۆ داوەرانی کە لەوێ دانیشتون و لەوێ گوێیان بۆ دکتۆر هاوکار گرتو حتمما گوێگرتن بۆ دکتۆر هاوکار شانازیە بۆ هەر داوەرە بێ بۆ هەر میدیاکارە بێ لەوێ دکتۆر هاوکار ئێستا پلەیەکی جیهانی هەیە جێ شانازیە بۆ هەرەومان بۆیە دکتۆر هاوکار کە چەند حاڵەتێک بوو ڕوون یەکردو لە کاتی حاڵەتەکانە پرسیاریە کرد ئەم حاڵەتە چییە؟ ئەو داوەرانەی کە حاڵەتی دادوەریان لە ناو یاریگادا ممارەسە کردووە لە دوو تیپی میلی ئەمە زۆر کاتە ئەزانین کە تیپە میلیەکان زۆر حەماسی ترن هەڵە کەمترەکەن ئەبێ زۆر وردبینتر بن بەڵام سێرمە کرد لە وەڵامدانەوەی پرسیارەکانی دکتۆر هاوکارە بەشە لە داوەرەکان لەگەڵ ئەو پەڵی ڕێزم هەڵیانە کرد کە شتێکی ئاسایە تەبیعی چکۆی حاڵی سەرەتاییان من بیرم لەوە کردەوانەیە باشە ئەم داوەرانە کە چەندین یاری حەماسی و گرنگیان بەڕێوە بردووە لەبەر ئێمە حەمە خۆ دەزانی ممارەسەکردن لە ناو یاریگا دوای فەرقی سەر هەیە. گفتوگۆکەی خۆی من زیاتر مەبەستم گفتوگۆکەی خۆیەتی نەک دەورەکەی کە گفتوگۆت لەگەڵا کرد بۆ حاڵەتە داوەریەکان زۆر قوڵە زۆر قوڵە چۆن وەڵامی یایتەوە بەو جۆرەیە کە ئێمە بابەتەکان کە دەیبینین جیاوازە لەوەی کە بینەرێگەی بینێت ئەوەی کە ئێمە قەراری لێ ئەرێین بۆ حاڵەتە داوەریەکان چەندین بڕگەی یاسایی هەیە چەندین بڕگەی یاسایی هەیە و ساڵانە لەم حاڵەتانەیە کە ڕوو ئەیات چەندین تعدیلات ڕوەیە بۆ نمونە ئەم شەو لە حاڵەتەکەی لە یاری ئەتلەتیکۆ مەدرید و ئەرسیناڵا دوای ئەم یاریە لیژنەی داوەران کۆبنەوانەیە لەسەر هەموو وردەکاریەکان لێکۆڵینەوە ئەکەن کوامەیان پێویستی بەوەیە یاساکان هەموار بکرێتەوانێ تعدیلاتی تیا بکرێت ئەم یاسایە لێرەیە هەستەکەن هەڵەیەکی تایە ئەوان لەو پەڕی لوتکەیە پێیان وایە بێ هەندە حاڵەت هەیە گۆڕانکاری لە یاساکانا بکرێت بەڵام من ئەبینم میدیاکار لۆ ڕۆژێ لە ڕۆژان یاریەکی کۆڵانیشی بەڕێوە نەبردووە وەکو دادوەر هی کۆڵانیش تۆ بێ قسە لەسەرەوە کەی ئەم حاڵەتە لە چامپیۆزیگا لە سایاسە کارتی سوور بوو باش ئەمن ئەمەم زۆر زۆر بەلاوە زای سەیرە. من من بۆچیەوە پرسیارم کرد دکتۆر ئاوکار سالار لە کەناڵێکی خۆمان شیکاری حاڵەتە داوەریەکانەکە تاوان بە تەجروبەی یاری بەڕێوەبردن بەقەیەوەی کە سیرمانەکە سە یاری بەڕێوە بردووە بەدڵنیاییەوە یەکێکە لەو ناو ناوبژیوانانەی کە یاری فوتساڵی جیهانی لە یاری کۆتایی بەڕێوە بردووە و پیاوێکی باوەڕپێکراوە و خانەوادەیەکی وەرزشکارن و بۆ وەرزش سوڵحاون و پیاوێکی ئەکادیمیە و پیاوێکە مامۆستای زانکۆیە و پیاوێکە چەنەها خوێندکاری گەورەی پێ مامۆستای هەموو وەرزشەوانانی ئێستایە. یەعنی هەرچی وەسف و سەنا و ستایشێ بیکەی بۆم پیاوە شایەنیتی. ئەزانی دوای حاڵەتی داوەری خەڵکی خۆمان جورئەتی جنێودانیان هەبووە بەو پیاوە؟ ئێ من هەر بە جدی بە جدی پێ دەڵێ من لەم جۆرە کەسەم نایە سێری من کە ناوەڵا من لەم جۆرە کەسەمان نایە بێت بینەری ئەم بەرنامەیە بێ ئەم جۆرە کەسانە نامەوێ یعنی تۆ تۆ من دکتۆر هاوکارە بینم بە قورعان شەرمی لەگەم هەرمانەکە حەمەگیان بەخوا لە حەمەگیان زیاتر پێ ناڵێ بەخوا شەرمی لەکەم بڕوا بکە کە بۆ بەرنامەکە پرسیاریشم لێ بەخوا بە ئیحراجی و پرسیاری بۆ بەرنامەکە کە پەیوەندیم پێوە کردووە یعنی یەک خولەک بەس تەنها سڵاو و ڕێز و احترام بۆی هەبوو بۆی کە شەرم کردو پێی بڵێم دکتۆر بەرنامەیە لەگەڵ منا بکە لەبەرەی من لێو ناشارمەوە خۆم لەو ئاستیان نەبینیوە توانێت بەرنامەیە لەگەڵ دکتۆرا بکەم لەبەرەی ئەوم لە بەرزتر بینیوە تا خۆم ڕاستە یعنی ئەمە ئەمەش یەک یەک حاڵەتە ئێمە زۆر جار داوامان لە داوەرەکان کردووە کە بێن لە ناو بەرنامەکانە ڕوونکردنەوە بن من ڕاستە خۆ محەممەد ئەویان پێوتوم ئەڵێ بەڕاستی زۆر کللتورێکی ناشرین هەیە تاقەتیان نەماوە کاکە تاقەتیان نەماوە کابرا شتەکە بە دڵیەتی ستایشێک ئەڵێ و کاک فڵانکە زوای وت لەگەڵ بە دڵیشی نەبوو دانیشێ بە بەجنێ و دایگرێتەوە کابرا عایلەی هەیە دایکی هەیە باوکی هەیە برای هەیە لە چۆنەوە قبوڵەکە قورسە. لەبەرو نایەتە ناو حاڵەتەکەوە. بەڕاستی کلتورێکی ناشرینە کە ئەم بابەتەوەی کە دادوەرەکان بیانەوێت ڕوونکردنەوە بەن بەپێی دەقە یاساییەکان بەڵام بەر لێشاوی قسەی ناشرین بکەون. کاک دابان ئەڵێ لەم ئەنجامەوە سێ ئێستان ناکرێ ڕۆڵی ئەندریا بێرتا ئیتالی لەبەرچاو نەگیرێت کە بەڕێوبەری وەرزشی تیمەکەی و زۆر هاوکار و پشتیوانی ئارتێتا ئیتالیەکان لە پۆستی بەڕێوبەری وەرزشی زۆر ناوورد و زیرەکن ساکی و ڕیاڵ مەدرید و مارۆتا و ئینتەر میلان بە نمونە دەستێ خۆش بێ کاک دابان کاکە حەمەی حاجیش کۆمێنتێکی نووسیوە باسی شتێکە بەس من باسی ناکەم بڕوا بکە هەر تیپێک باسی کرد بە بۆنەی حاڵەتی تەحکیمیەوە ماڵاوایی کردووە ڕاست ناکە لەبەرەی ناکرێت هەموو جۆ ڕۆژێ دوو سێ چوار پێنج شەش حەوت باسەکەی ئێمە شتێکە چێ ئەوەیان بۆ بۆ جێیەکی تر هەڵگرێت چونکە ئەگەر بڕیار بێ ئێمە باز لەوە بکەین بڵین حەکەم هەڵە ناکا بەروەڵا حەکەم هەموو یاری هەڵاکە. ئەی من بڕوام وایە حەکەم هەموو یاریەک هەڵە لە هەموو نەوە دەقەیەکە حەکەم هەڵاکە. هەموو یاریەکی تۆپی پێ هەڵەی تیایە لەلایەن داوەریوانێ. بەڵام ئەم هەڵەیە بە ئەنقەست نییە. ئەمە بابەتەکەی. ئێمە لێرە ئەماڵی تۆ ئەتەوێ بڵێی بە من بە مەبەست تیپەکەی منی دەرکردووە وەڵی من لەگەڵت هاوڕا نیم لای من ئەم کۆمێنتە نە جێی بێتەوە نە وەریشیەگرم. بەڵام ئەگەر تۆ بە منەڵێ حەکەم هەڵە ناکا بەر وەڵڵاهی هەموو یاریە من بڕوام وایە هەموو نەوە دەقەی حەکەم هەڵاکا ئەکرێ بڕیار گیان هەنێ جار ئەو هەڵەیە لە سوودی تۆ بێ ئەکرێ هەنێ جار لە سوودی من بێ ناکرێ کە لە سوودی تۆ بوو تۆ چاوپێشی لێ بکەیت و هیچ نەڵێی وە کاتێک کە لە زیانی تۆ بوو تۆ بی دانیشی ئەنجامەکە ئینکەیتوانێ و بە کۆی گشتی بڕیار لە بەشی کۆتایە من حەزەکەم باسیەوە بکەم کاک پێشەوا بەخوا بابەتی ئێمە بابەتی بەرشلۆنە و ئەتلەتیکۆ مەدریدە ئەو پرسیارانە تێڵگرن بۆ کاتێکی تر کە ئێمە تەوەرمان نەبێ بۆ چونکە حەز ناکەم لە تەوەرەکە دوورکەینەوە بە کۆی گشتی بڕیار گیان من پێم وایە ئارسیناڵ لە ڕووی ڕاهێنانەوە لە ڕووی ئامادەییەوە لە ڕووی پێگاتەوە لە ڕووی تەکنیکەوە، لە ڕووی تاکتیکەوە، لە ڕووی مامەڵەکردن لەگەڵ دۆخی هەموو 90 خولەکەکانی یارییەوانێ تیپێکی تەواو شایستە بوو و بگاتە یاری کۆتایی چامپیۆنزلیگ و لە قۆناغی کۆمەڵەکانەوە ئەرسناڵ لە یەکەم یاریەوەم زەنگەی لێداوە. لێ منیش مزان بۆ کردیت و گەشتینە کۆتایی. تۆش هەمان بۆچوون دێ. بابەتی بایرنوانەش هەڵەگرین بۆ وەڵا دارا کۆمێنتێکی نووسیوە باوی داراش بخوێنینەوە. وەی دارا هاوکارمان ئەڵێ سیمۆنی وەکاری سەرەکیە خولەکی 65 پێنج گۆڕانکاریە گریزمان و ئەلڤارێز دادەنیشێنێ ئەلمادا و سۆرلۆس دەخاتە ناو زەختی ئەتلەتیکۆی نەهێشت و مەترسیان نەما هەمان بەخوا تێبینی دارا سەرنج گیان کە ئێمەش ئەو تێبینیەمان وت بە تایبەتی لەسەر ئەلڤارێز زۆر وەستاین تایبەتی بەڵام ئەلمادا باە بۆی بگەڕایتایە بزانین لە کوێ یاریگاکەیە ئەها. تەواو ون بوو وەڵا بالفعل دەست خۆش بێ بڕیار گیان لەش ساغ بێ من هیچم نەماوە نازانم سپاس بۆ تۆ سپاس بۆ برایان سپاس بۆ ئەوانەی کە کۆمێنتی زۆر باشیان کردووە بە تایبەتی ئێمە بەڕاستی محەممەد جێی شانازیم کە بینم بەشێکی زۆری کۆمێنتەکان یان ئەگەر ئێستا 30 کۆمێنت هاتبێ نزیکەی 25 کۆمێنتی کۆمێنتی زۆر زۆر جدیە کۆمێنتی زۆر زۆر قوڵە پرسیاری زۆر زۆر جدی تایەوەی کە توانی تۆش لێوەی فێر ببیت بابەتەکە تەنها شتی هاندان و شتی مناڵ بازاڕ نییە ئەمە جێی شانازیە بۆ ئێمە هەستەکەم ماندوو نابم کەو کۆمێنتانە بەخوا بینم. بڕیار من ئەم ئەم ماوەی ئەم شیکارە وەرشتیە یاعنی وە سێ ساڵ چوار ساڵە هەمە چونکە بینەرەکە دایم لەگەڵە جاری وایە کە ئەچمە شوێنێکیش بەرنامەیەکەم لە شتێکا پەکمەکەی شتێکم بیرەچێتەوە یعنی هاوڕێکانم لەگەڵما وا تێکەڵ بوون یەکسەر بۆ من بە مەسنجەر بۆم یەن بە مەسنج کۆمەڵ هاوڕێمێ نامەوێ بە نەکا ناوی هەنێکیانم بیرچێک لیم لێ بکەم بەس یەکسەر بە مەسنجەر بۆ مە نێرن کاکە وایە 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 یعنی بووین بە هاوڕێ پێکەوە بەخوا نەشم بینیون سپاس بۆ خوا. یعنی هیچ شتێکیانم نەبینیوە کە لە خوا بەزایمە شانازی و پرسیارەکانیان زۆر زۆر واقعین و مای ئیسفادەن بۆ ئێمە و ئەوەی تریش هەر یەکە و بێگومان لە کوێ سوودی خۆی دەستکەوێ و لە کوێ بە مەرامی خۆی و ئەو شتێک کە خۆی پێی بگا بێگومان لێوە گوێ لێبێ سپاس بۆ ئامادەبوونی تۆ بڕیار گیان سپاس بۆ تۆش. سپاس بۆ هاوکارانم سپاس بۆ هاوڕێیانی خۆشەویست و بینەرانی ئەزیزی کەناڵی ئاسمانی پەیام و پەیجی پەیام سپۆرت ئێمە بۆ هەمیشە خزمەتکاری ئێوەین تا ئەو کاتەی ئێوە بە خزمەتەکەی ئێمە ڕازی بن. ئێمە ئەمانەوێ پێکەوە هاوڕێیانە برایانە من خۆشم و هەموو هاوکارەکانی ترم لە بڕیارەوە لە گۆرانەوە لە پێشەنگەوە لە درودەوە لە مەڕوانەوە هەموومان تەنها ئامانجمان دروستکردنی هاوڕێیەکی پتەوە و ئێمە سوود بە ئێوە بگەین ئێوەش سوود بە ئێمە بگەینەوە وەکو بڕیار باسی کرد. جارێکی تر سوپاس بۆ هاوکارانم تا بەگەیشتنەوەکی تر خواتان لەگەڵ.